بەڕێزانم کاتتان باش. ئێرە با بڵێین ناوچەی ژاڵەی سەرووە. دیارە بەپێی قسەی دانیشتوانەکانی ئەمان کۆمەڵێک کێشە و گرفتیان هەیە. دیارە ساڵانێکی زۆرە ئەم شوێنە هەیە، بەڵام ئەوەی کە هەیە ینی خزمەتگوزاری ئاو و ئاوەڕۆ، با بڵێین خزمەتگوزاری دیکە، خزمەتگوزاری کارەبا. ئەمان دوێنێ بانگێشتنامەیەکیان لە بانگێشتنامەیەکە ئەوەیان یەکلا کردەوە کە داوایان لە کۆمەڵی ئەندام پەرلەمان کرد و داوایان لە ڕۆژنامەنووسان کرد کە بێن بەدەم داواکاریەکانیانەوە، خواست و داواکاری ئەمان بگەن بەلایەنی پەیوەندیدار، چونکە وەکو خۆیان دەڵێن چەندین جار ئەمان سەردانی ئەو شوێنانەیان کردووە و سەردانی لایەنی پەیوەندیداریان کردووە، وەک پێویست نهاتوون بەدەم داواکاریەکانیانەوە. من ئێستا دەمەوێت هەم دانیشتوانەکە وەربگرم و هەم چەند ئەندام پەرلەمانێک هاتوون، دەمەوێت قسە لەگەڵ ئەوانیش بکەم بزانین ینی ئەوەی کە هەیە چی کراوە بۆیان و گرفتەکانیان تا چەند چارەسەر کراوە. دەچمە لای باشە قوربانم کاتۆ باش. بەڕێزان دانیشتووی ئێرن؟ لێرن. باشە چ بەڕێزان لێرە؟ گرفتەکانی ئەوە چین؟ وەڵڵاهی گرفتەکان بەس کارەبامان هەیە. بەس کارەباتان؟ بەڵێ، نە جادەیەکی هەیە نە ڕێگاوبانێکی باش هەیە. ئەبێت لە هاوینا جارێ لە هاوینا 3 ڕۆژ جارێ بێت تەنکەری ئاو کڕی بە 20,000. باشە چەندێکە ئەم کێشانە هەیە؟ وەڵڵاهی هەر دەمێکە هەیە. و ئێستا بەشی پێشەوەی ژاڵە بڵێن بەشی خوارەوە کراوە بە مەخزن، بەرامبەر شاری مامۆستان لا تەنیشتمانەکە کراوە بە مەخزن، ئەم دیومان کراوە بە مەخزن، ئەم عەرزە بەتاڵە هەیە لەم بەردەمەیە قرار وایە ئەمەش کرێ بە مەخزن، یعنی تە داخرا. سەو پیاوە قسەیەکی زۆر جوانی گوتی ئەمە من قەبرسانە و قەبری باوکم لێرەیە، یعنی ئەمە بوو بە مەخزەنە و بوو بە لەکوێ بچم بۆ لای قەبری باوکیشم، یعنی هیچ شتێ نەماوە لێرە. ئێوە چیتان هەیە؟ یعنی ئەم خانووانەی کە دروست کراون فۆرمن، تاپۆن، ڕەقەمن؟ ئەوی فۆرمە و شارەوانی ڕێگای پێداویت بە خەریتە کردوتە. چۆن خانوویەکی تاپۆ 3 کەشفی بۆ دەرەکا شارەوانی، ئەمانەش بە هەمان شێوە 3 کەشفی بۆ دەرەکا. ماڵەکان زۆرن؟ تقریبا 500 ماڵێکە. بەڵێ. تا ئێستا کەس نەهاتووە بەدەم داواکار؟ کەس ناوەڵا. زۆریش هەوڵ دراوە، یعنی شوێن نەماوە نەگەڕێن، شوێن نەماوە، دەرگا نەماوە لی نەدرێ، لە مەڵبەندۆ بیگرە هەتا سەرۆ هیچ شتێک نەکراوە. ئێوە دوێنێ بانگێژنامەیەکتان وا نووسی کە کۆمەڵێ ئەندام پەرلەمانیش بێ، چەندێک حزوری هەبوو؟ تا چەند ئێوە پەیوەندیتان لەگەڵ ئەوانە هەبوو؟ کەس هات؟ بوو خۆیان من وردەکاریەکەی ئاگدار نیم، ئێستا یعنی هەر بە سوتوە قەرەباڵخیەکەم بینی و هاتم، بەڵام بەڕاستی ئەو نە هیچ کەسێکی بە مەنسەبەی تر فەقیری بیر نامێنێ. بەداخەوە لەم وڵاتەی ئێمە وایە. خۆزگە ئەوەندە ئەڵێم، ئەوەندە ئەڵێم خۆزگە هەموو کەسێک وەکو قایمقامەکەی پێنجوێن بووایە لەم وڵاتە، وەزعی ئەم وڵاتە وا نابوو. زۆر سپاس، دەست خۆش بێت. دیارە دەمەوێت بچمە لای بەشێکی دیکە لە دانیشتوانەکەی. قوربانم کاتان باش کاک حاجی چاو لێبێ. چەندێکە ئێوە دانیشتووی با بڵێین ژاڵەی سەر؟ دایک بووی ژاڵەی سەروم. هەر لێرە لە دایک. هەر لێرە لە دایک بووم. ئەو گرفتانە چییە کە هەیە؟ وەڵڵا ئەم گرفتانە نازانم، ئەرزانە هەیە بە سوکنا دانراوە، ئێستاشێ بە هیوان بیکەن بە مەخازن و شتیوە، ئێمەش قبوڵ ناکەینەوە. دایتر ئەگەر وازمان لێبێنن قبوڵ ناکەن، ئەگەر وازیشمان لێ نەهێنن ڕێگایەکی کە بگرین، بەڵکم بچین بۆ لای مامە پاڤێڵ حەولێکی ئەوە بدەن. باشە کێشەکان چین؟ یعنی نەبوونی بەڵێ. هێشتانەوە على ساس کە بکرێ بە سوکنا. بکرێ بە سوکنا. بکرێ بە سوکنا. تا ئێستا ئێستا هیچی نییە، کاک حاجی. هەتا ئێستا هیچ شتێک نەبووە و وتیانی کەین بە سوکنا. ئێستا دعایەکی وە هاتووە ئەڵێ وەڵای کەین بە مەخازن. مەخازن لە ناو گەڕەکەکەی بووە، ئەم قانونە دایان ناوە. کۆک مەخازنی چییە؟ مەخازنی نازانم وەڵا، تجارەت. باشە ئێستا گوێم لێ بوو، یعنی ئێوە ترسی ئەوەشتان هەیە لافاو بێت، یعنی ئەوەی کە چەند بەڕێزێک باسییان کەوتیان مەترسیدارە بۆ بوونی لافاو و باران. وەڵا یا ڕەبێ ببێ نیوەی دیەکە بەرێ ئێمەش ڕزگارە بین لە دەست ئەم حاڵە. یاخوا نەکا، بەڵام ئێوە هیچ لایەنێکی پەیوەندیدار چوون بۆ لای؟ ئەگەر بکرێ بە سوکنا ئەو کاتە ئەوە زێرابی بۆ ئەکرێ و هیچ کێشەیەکی نامێنێ، بەڵام بە قەزەی ئەوە ئەگەر نەکرێ بە سوکنا شتێکی کە بێ نازەمێ نا تا ئێستا لافاو نەیبردوین. ئێوە چیتان هەیە؟ فۆرمە، ڕەقەمە، تاپۆ؟ ئێمە تاپۆمان هەیە، تاپۆمان هەیە. ئەم ئەرزەی 15 کەسەیەکیان منم، 2 دۆنمم هەیە. بە حوکمی ئەوەی کە جەنابت فەرمووت هەر لێرە لە دایک بوویت. لە دایک بووم و کڕیویشمە بە پارە کڕیومە، نەک بە ئینی. 2 دۆنمم کڕیوە لێرە بۆ سوکنە کە بۆمان خەنە سنوورەوە. ئیتر ئەو کاتە نەخرا سنوورەوە، ویستیان بیکەن بە مەخازنی 20 بە 20. کاک دارا هەیە لە شارەوانی، دارا قەراخی مەشهورە، ئەو نەیهێشت، یعنی پیاوەتی خۆی کرد. ماڵە بێت؟ وەڵای تقریبا 500 ماڵ زیابێت. بەڵێ. خۆش بێ عەزێتم مای، زۆر سپاس دەکەم. بەڵێ، دیارە وەکو ئاماژەم بۆ کرد، ئەمە کۆمەڵێک با بڵێین وەکو کاک حاجی ئەڵێ و کە خۆی لە گوندی با بڵێین ژاڵەی سەرو لەدایک بووە، بازەوە دەکات، یعنی نزیکەی 500 ماڵن لێرە کێشیان هەیە، گرفتیان هەیە، نەبوونی ئاو ئاوەڕۆیە، نەبوونی خزمەتگوزاری دیکەیە. سەرەڕای هەموو ئەمانەش، یعنی بازەوە دەکرێت ئەم شوێنە دەکرێت بە کۆگا. دیارەوەی کە ئاماژەی بۆ دەکەن دەکرێت بە مەخزەن، دەکرێت بە کۆگا. ئەمان ناڕەزایەتی و گربوونەوەیان ڕاگەیاندووە. ئەمەوێت ینی ئێستا ئەندام پەرلەمانێکی لێ لێدوانەدا تا ئەوەی کە ئەچمە لای ئەندام پەرلەمانەکە. قسەکە لەسەرەوەیە، ئەمان بانگێژنامەکەیان بەو جۆرە بوو کە داوایان لە ئەندام پەرلەمانی کوردستان و عێراقیش کردووە کە بێن بەدەم داواکارەکانەوە، خواستی ئەمان بگەێنە پەرلەمان، بگەێنە لایەنی پەیوەندیدار. بەڵام ئەوەی کە تێبینی کراوە، ئەمڕۆ تەنها یەک ئەندام پەرلەمان لێرێ. من دەچمە لای و دەمەوێت قسەی زیاتری لەگەڵ بکەم. ئەو کۆمپانیایە وتوتی وتویانە تعهدت دا، وتوتی پشوو ئاوم بۆ حکومەت نووسیوە، بە لەسەر کاغەزی فەرمی. وابزانم من یەکەم پەرلەمانتارم لە عالەمە لەسەر کاغەزی فەرمی بۆ حکومەت نووسیوە، نووسیمەوە بۆ بەرێنەرێ، بە ئێوەڵێ فشەیە بڵاوێکەمەوە. وای وتۆ چی بکەم؟ وتوتی تعهدم ماوە، فشەیە. دەبا بچێ بڵێ فشەیە گیانە. ئەمە بەپێی ئەو بانگێژنامەی کە کراوە، داوایان لە کۆمەڵی ئەندام پەرلەمان کردووە. پێم وایە تۆ تاکە ئەندام پەرلەمانی کە ئەمڕۆ هاتووی. باشە، تێگەشتم. ئەمان کێشە و گرفتیان چییە؟ ئێوە توان چی بکەن لە پەرلەمان بۆ داواکردنی؟ لە قسەی ئەخیرتەوە ئەتوانین چی بکەین؟ تەوان جارێ بێ هەر هاوڕێک و خەریکی ئیشێکە بێت و ینی ئەوە من پەیوەستم بەمەوە. ئەوەی کە ئەتوانین چی بکەین، ئەو کاکە ئاماژەی پێکرێمەیان نەزانن، ئەو کۆمپانیانی کە من ئەڵم داگیرکاری ها لیان ناخۆمەوە، لەوێ چەند دۆنمیان داگیرکرۆ، لێرە چەند دۆنمیان داگیرکرۆ، بە حسابی ئەوەی، بە قەولی ئەوەی بەس ئەوە ڕۆ بکەن بۆ ئێرە، ئەڵێ فشەیە. ئەوە دووبارەیەکەم بۆی سوە بەرێنەرەکە ساحێبەکەی بڵاوم کردەوە، هیچ کێشەی نییە. ئەوەی کە توانیومە بیکەم، جارێ دەنگی هەمویانم گەیانەوە بەم ئەوە نامەکەیە بە سەرۆکی حکومەت، سەرۆکی پەرلەمان، جێگرەکانی، حکومەتی خۆجۆیی، وەزیری کاروباری، وەزیری پەرلەمان بۆ کاروباری هەرێم، سەرۆکی ئەنجومەن. خۆم چووم لە ناو ئەنجومەنە لەگەڵ سەرۆکایەتی ئەنجومەنە کۆبوومەتەوە، پێم وتون ئەمەشم ڕاگرتووە، یعنی داگیرکردنی 20 دۆنم زەویم ڕاگرتووە کە نەیرێ بەو زەلامە، هە نەیرێ بە کەس، هی خەڵکە، بۆچی بێرێ؟ ئەوە توانیمانەوە بکەنەوە، توانیمانە خەڵک کۆکەینەوە، توانیمانە میدیا کۆکەینەوە. بەلایانی کە من پەرلەمانتارێکم لەگەڵیانم، دوێنێ هەمویان شایەتن، دوێنێ پێرێ لەبەر ئەو کتابە چوومەتەوە هەولێر و هاتوومەتەوە لەبەرەی کۆنگری ڕۆژنامانەکەیان کردووە. یعنی خۆ قەترە قەترابێ بە دەریایەک، ئێمەش هەوڵین و هەوڵەکانیش ئاوایە وە نیە. دەمەوێت بزانم کاک سیروان، تۆ مژدەی ئەوە ئەدەی بە دانیشتوانی ئێرە کە ئەم هەوڵانی ئێوە دەرەنجامێکی باشی دەبێت؟ خۆ ئێمە هەوڵین، مژدەکە ئەوەیە کە دەسەڵاتەکە بە قوەترە، کۆمپانیاکە دەوڵەمەندترە، دەوڵەمەنەکە پارە ئەڕژێ بە، یعنی من ئەڵم بەرتیل ئەوانە، چکاگە بەرتیل نییە تۆ زەحمە نەبێت تا ئێستا 1000 مەتر عەرز وەرگرتووە، نەوەرە نەگرتووە، نە وەرگرتووە، نەوەرە نەگرتووە، بۆی نەدەوە. ئەی بۆ ئەو 2000 مەتر عەرز وەرەگرێ؟ ئەی بۆ ئەو وەبەرهێنەرە زۆرترین ئەرزی لە سنووری سلێمانیا وەرگرتووە؟ جیاوازی چییە لەگەڵ تۆ؟ شەهادە هەیە و نیەتی وانە. ڕەنگە خەڵکی شار بێ و خەڵکی شار نەبێ، ڕەنگەمان خەڵکی بۆمان وەری نەگرن. یعنی ئێمە ئەمانەی ڕێگری بکەین لەم نایاسایی بوونە. خۆ من بەغیلیان پێ نابم، خوا ئەوە نەیتریان باتێ. ئێرە پێشمەرگە لێرە شەڕی کردووە، ئێ ئەوان خۆ پێشمەرگە نەبوون. سیروان، جگە لێرە خۆم داگیرکاری زەویە، یعنی جگە لە سلێمانی لە هەموو هەرێمی کوردستان هەیە، وانە؟ ئەی بۆ شوێنەکانی دیکە چ هەوڵی؟ هەولێر ئەڵێ. بەگشتی. بەڵێ، هەموویمان باس کرد. من ئەوەی توانی بێتم باس کرد، باسی سایلۆکەی سلێمانیم کردووە کە دەوڵەمەندترینیانە. ئێستاش ئەڵێمە و زەویە بێن بار کەسێ 2 ملیار دۆلارەکات. ئێوە چە پارەی هێج نێوم پێیە؟ ئەی وایە هەولێریش عینش، هەولێر لای مەتار داگیر کراوە، هەولێر ئەم دیو دیو داگیر کراوە. ئەزانی مشکلەکەمان لە چیە؟ مشکلەکەمان ئێستا ئێمە میدیانە کۆ نەبوونەتەوە. بەڕاستی ڕوونی پێ دەڵێم، میدیا هەیە، ئەوە سپۆنسەرەکان نایەت لەرەوە شەوێت جنێوە ئەڵێ، ئەوە جنێو بۆ دروست دەکا. ئەی بۆ چییە؟ من بۆ نمونە خۆ من ناتوانم لێرە 20,000 دلار بڕژم، وانە؟ ئەو 20,000 دلارەیە بە پەیجێک. جنێوە وازای من سارد دەبم هەر بووشوە یعنی من لەسەر زۆر شوێن ئیشم کردووە بەلانی کەمەوە ئیشەکەی من ئەمەیە کە لەگە خەڵکا بم یعنی هاوڕێکتر خەریکی شوێنێک ترە پرسیارەکەی تۆ ئەوەیە من لە هەموو شوێنێک ئیشەکەم یعنی من بۆ خۆم سەر بە خۆم ئەتوانم ئەوە بڵێم من ئەم خەڵکە ساحێبی منە. زۆر زۆر سپاس دەستان خۆش بێت. بەڵێ بەڕێزان دیارە ئەمە کێشە و گرفتەکانی ژاڵەی سەرووە ئەوەی کە هەیە ئەوەی کە لە قسەکانی دانیشتوانی ئێرەش بەدی کراوە ئەم شوێنە نزیکەی 500 ماڵی تێدایە بەشێکی زۆر لە دانیشتوانی ئەم شوێنە گرفت و کێشەی زۆریان هەیە بۆ نمونە کێشەی ئاو ئاوەڕۆێ گرفتی با بڵین ئاوی شیرینیان هەیە ئاوی خواردنەوەیان هەیە باسییان لەوە کرد هەفتەی بەلایەنی کەمەوە دووجار ئاو دەکڕن لە کاتێکا ئەمە ئەم شوێنەی کە هەیە لێرە هەمووی بە فۆرمە هەمووی بە ڕەقەمە وەکو خۆیان دەڵێن یانیش ئیشێکی ڕسمیە خانۆکان ڕاستە وەکو تاپۆی ڕسمی تاپۆیان نییە بەڵام هەمووی بە فۆرمە هەمووی باڵین ڕێگەپێدانی شارەوانیان بۆ کراوە ڕێگەپێدانی لایەنە پەیوەندیدارەکانی دیکەیان بۆ کراوە بەڵام باس لەوە دەکەن کە ڕەنگە یانی باس لەوە دەکرێت چەند سیروان بابان ئەویش ئەویش ئەندام پەرلەمانی سەربەخۆ ئاماژەی بۆ ئەوە کرد کە ئێرە دەکرێت بە کۆگای هەڵگرتنی با بڵێین هەندێ بابەت یعنی ئەو ئەوەی کە قسەی دانیشتوانەکەشێتی ئەمان ترسی ئەویان هەیە ترسی ئەویان هەیە کە ئەگەر بێت و لافا و باراناوێکی وا بارێ لافاو دەڕوات بۆ ناو ماڵەکان ئەمە هەمووی ئەو کێشە و گیر و گرفتانن کە هەیە و داواکارن بە زووترین کات لایەنی پەیوەندیدارە و لایەنانی کە پەیوەندیدارن بەم بابەتەوە بێنە سەر خەت و ئەندام پەرلەمانەکانیش هەوڵی جددیتر بن لە پەرلەمانی کوردستان بۆیان.